پوورە فاتمە ژیان و تەمەنی لە خزمەتکردن و گرنگی پێدان بە باخەکەی تەرخان کردووە، بە درێژایی ئەو تەمەنەی بەڕێی کردووە لە ناو باخە هەنجیر و هەنار و گوێزەکەیدا ژیاوە. بەخوا پاسەن لەوە شاریتی دەنەوەشین تاتەم گیان. بەڵام ئەمساڵ نیگەرانە و لە بەرهەمی باخەکەی ڕازی نییە و نەخۆشی بەشێک لە بەرهەمی باخەکەی لەناو بردووە. قازانجی نییە بڕۆن تەواشای هەنجیرەکان بکەن بە لا الە الا اللە ئەڵێ ئاوڕیان هەڵکردنێ ئەوەنە دەرما دەردیان پێوەیە نە گوێزەکە ئەشکێنی لە دەرەوە ساقە ئەشکێنی کرمی تیایە و کرمۆڵ بووە ناخورێ ئەبێ فڕی بدەی. وەڵا هەنجیرەکە هەر چوزانم چۆن بووە چۆن شەکر ئەبڕژێنی بە ملیا ئاوا پێی هەر جەوەرە هەر جەوەرە گەورە ئەبێ و ئیتر هەنجیرەکە ناخورێ. لە ناویا کرم لێی ئەدات و لە دەرۆ نەخۆشە و. وەک خاوەن باخەکانی سنوورەکە دەڵێن، جۆرێک نەخۆشی کە پێی دەڵێن شیرینە لە باخ و بەروبوومەکانیان دەدات و بەرهەمەکەیان خراپ دەکات و بە کەڵکی خواردن نایەت، ئەوەش کاریگەری لەسەر ڕێژەی خستنە بازاڕ دروست کردووە و بەروبوومی ئەو ناوچەیەی جیاواز لە ساڵانی ڕابردوو کەم کردووەتەوە. درەختەکان بڵێن وەکو هەنجیر و گوێز و ئەمانە ئیسفادەیان بەربوومیان کەمترێکە لە ساڵانی ڕابردوو. وەڵایی نەخۆشیەک وەکو شیرینە وایە شیرینەیە خۆ من بڵێن باخەکەم کەمیشە باخەکەم ئەوەنە نیە دوو سێ بن هەنجیری تیایە شیرینەی ئەوەرێتە سەری ئەو شیرینەش ئیتر ئەبێتە مایەی زەرەر بۆ هەنجیرەکان و هەنجیرەکانیش ئەوەرێتە عەرز و بە عەمەلی خواردن نا ئیسفادەی لێ ناکا ئینسان. وەک شارەزایانی بواری کشتوکاڵ دەڵێن، بەرزبوونەوەی پلەی گەرما کاریگەری ڕاستەوخۆی لەسەر بەروبوومی ئەمساڵە بووە، ئەوەش کاریگەری خراپی لەسەر دەروونی باخەوانەکان جێهێشتووە و وێڕای خزمەتێکی زۆر بە باخەکانیان، بەڵام خراپی بەرەمەکانیان نیگەرانیان دەکات. کۆمەڵێک حەشەرات بە شێوەیەکی فراوانتر دەرکەوتوون و لەگەڵ ئەوەشا کۆمەڵێک نەخۆشی کەڕووی زیاتر دەرکەوتوون لەسەر نەباتەکان. زەرەرێکی تەواوی لەسەر بەرهەمی هەنار و هەنجیری مەنتیقەکە داوە، ئەمیش بەس تەنها فەقەت بۆ بەرزبوونەوەی پلەی گەرما و کەشوهەواکە ئەگەڕێتەوە. لە سنووری پارێزگای هەڵەبجە 12,000 دۆنم بە باخ و ڕەز کراوە، ساڵانەش لە ناوچەکانی هەڵەبجە و هەورامان میوە و بەرهەمی هەنجیر و هەنار و گوێز بە ڕێژەیەکی بەرچاو دەخرێتە بازاڕەکانەوە، هاوکات باخەوانەکانیش داوا لە حکوومەت دەکەن لە ڕێگەی پێدانی دەرمانەوە هاوکاری بکرێن بۆ پاراستنی باخەکانیان و باشترکردنی بەرەمەکانیان. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەورامان.